لە هەرێمی کوردستان لێخوڕینی ماتۆرسیکل دەچێتە ژێر باری کام یاساوە؟ تا چەند شۆفێرانی مۆتۆرسایکل پابەندن بە ڕێساکانی هاتوچۆ و ڕێکارەکانی خۆپارێزی؟ هەستام بەخۆم خستمە ناو سەیارەکەوە، هەرچەندە هەموو گیانیشی شکابوو، بەڵام ئەگەر بهاتبایە ئەم کەسە دوای نەشتەرگەریەکە بە ئاگا نەهاتباوە مەسیری من چ دەبوو دوای ئەوە؟ باس لەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکانم لە کوردستان بشار لە پرۆگرامی تاوان و سزا. سڵاو و ڕێز، من بژار دیلان. وەکو هەموو جارێک تیمی پرۆگرامی ئەمجارەشمان پێکهاتووە لە مقدمی هاتوچۆی مافپەروەر هێمن حەمەدەمین، نوێنەری بەرێوەبەرایەتی هاتوچۆی هەولێر، شارەزای دادوەری ڕووداوی هاتوچۆ، هەروەها عەمیدی خانەنشین قادر سدیق، سەرۆکی ڕێکخراوی ڕۆشنبیری سەلامەتی هاتوچۆ، لەگەڵ دکتۆر بۆتان عەبدولواحید السەراج، پسپۆری نەشتەرگەری نەخۆشخانەی فریاکەوتنی ڕۆژهەڵات. هەموو لایەک بەخێر بن. پێش ئەوەی بچینە سەر بابەتەکە با ئەم package ە ببینین بەیەکەوە ئینجا گفتوگۆی لەسەر دەکەین. فەرموون. مۆتۆرسکیل لە زۆربەی وڵاتان ئامرازێکی گرنگە بۆ گواستنەوە و هاتوچۆ و خەڵک سوودێکی زۆری لێ دەبینن. لە هەرێمی کوردستانیش چەند ساڵێکە ژمارەی موتورسکیلەکان زۆر بووە و زۆر جاریش ئەم ئامرازەی گواستنەوە و گەیاندنە دەبێتە هۆکاری ڕووداو و کارەساتی زۆر گەورە و تەنانەت مردنیشی لێ دەکەوێتەوە کە زۆربەیان بەهۆی پابەند نەبوون بە ڕێنماییەکانی هاتوچۆیە. شوفێری مۆترسکیل هاوشێوەی شوفێری ئۆتۆمبێل پێویستە مۆڵەتی لێخوڕینی هەبێت بەهەمان یاسا و ڕێسای هێمای هاتوچۆوە. بۆچی لە هەرێمی کوردستان ڕێژەی ڕووداوەکانی مۆتۆرسکیل تا ئەم ڕادەیە بەرز بووەتەوە؟ زۆر جار دەبینرێت مێرمنداڵێک شوفێری مۆتۆرسکیلە کەچی تەمەنی نەگەیشتووە بە 18 ساڵ، ئەی چۆنە ڕێگە بە شوفێریی ئەم مێرمنداڵە دەدرێت؟ ئایا دایک و باوک لێی بەرپرسیار نین؟ تا چەند شوفێرانی مۆتۆرسکیل پابەندن بە ڕێنمایی هێماکانی هاتوچۆ؟ تا چەند شوفێرانی مۆتۆرسکیل پابەندن بە بەستنی کەرەستەی خۆپارێزی؟ زۆر جار شۆفێری مۆتۆرسکیل کەسێک یان چەند کەسانێک لە پاشکۆی خۆی سوار دەکات و مەترسییەکی زۆر دەخاتە سەر گیانی خۆی و ئەو کەسانەی کە گیانی خۆیان پێ سپاردووە. کێ بەرامبەر بەم کەمتەرخەمییانە بەرپرسیارە؟ پرسیار ئەوەیە ئایا یاسای تایبەت بە لێخوڕینی مۆتۆرسکیل لە هەرێمی کوردستان بە تەواوەتی جێبەجێ دەکرێت؟ ئایا کاتی ئەوە نەهاتووە لایەنی پەیوەندیدار بەرەنگاری تاوانەکانی تایبەت بە شۆفێرانی مۆتۆرسکیل ببێتەوە؟ بەڵێ سوپاس کاک هێمن. ئایا شوفێری مۆتۆرسکیل وەکو شوفێری ئۆتۆمبیل ئەکەوێتە ژێر باری یاسای هاتوچۆ؟ سوپاس بۆ بەرنامەیە، دەستخۆشتان لێ دەکەم. بابەتێکی زۆر ناوازەتان هەڵبژاردیە کە بابەتی ڕۆژە ئێستا. بە نسبەت ئەو پرسیارەی جەنابتان، بەڵێ مۆتۆرسیکل دەکەوێتە ژێر هەمان یاسای هاتوچۆ کە لەسەر ئۆتۆمبیلیش جێبەجێ دەبی، بە هەمان شێوە لەسەر مۆتۆرسیکل و لەسەر هەموو بابەتەکانی گواستنەوە جێبەجێ دەبی. ئێمە لە یاسای هاتوچۆی ژمارە 86 ساڵی 2004 مادەی یەکەم پێناسەی مەرکەبە دەکا، واتە سوارڕۆ. دەڵێ هەموو هۆکارێکی گواستنەوە کە لەسەر تایە بڕوات، بە هێزی بزوێنەر کار بکات بجوڵێت، یان بە هێزی جەستە بجوڵێ یان ڕابکێشرێت، ئەوە پێی دەوترێت مەرکەبە، بە کوردی سوارڕۆ، کەواتە ئەوە ئەو یاسایە لەسەر ئەوانە جێبەجێ دەبی. سێ تایەکەش دەگرێتەوە؟ بەڵێ، بەڵێ، بەڵێ. ئەنجا لە پێناسەی ماتۆڕ کە پێناسەی ماتۆڕ دەکەین ئەویش باس دەکەین. ئەی حەجمی ماتۆڕەکە دەور دەبینی مەسەن کە 100 سیسی بێ یان 1500 سیسی بێ هیچ فەرق ناکا؟ بەڵێ، بەڵێ. لە هەر لە مادەی یەک لە فەقەڕەی سین پێناسەی مۆتۆڕ دەکا، مۆتۆرسیکل بە جیاواز. بە هەموو حەجمەکەی. بەڵێ. ماتۆرسکل ئەو هۆکاری گواستنەوەیە. کە لەسەر دوو تایە یان سێ تایە دەڕوات بەهۆی بزوێنەرێکەوە دەجوڵێت کە نابێت دوو مەرجی دانایە کە نابێت لەسەر شێوازی ئۆتۆمبیل دروست کرابێ، دووەمیان نابێ هێزی بزوێنەرەکەی لە 125 سیسی کەمتر بێت. تەواو ئیقراری لەسەر کرایە لە یاسا. دەستەکانت خۆش بێ جەنابی عەبید. ئەو هەموو یاسا جوانەمان هەیە و بەڵام ئەو هەموو سەرپێچیەش ئەوە دەگەڕێتەوە بۆچی دەگەڕێتەوە؟ سپاس و پێزانین بۆ بەڕێزتان و دڵخۆشیش بووم ئەم میوانە خۆشەویستانە بە دیداریان شاد بووم. ئەگەر تۆزێ دەرفەتم بەی تەبعەن گرنگیدان بە جێبەجێکردنی یاساکانی هاتووە گرنگیدانە بە شارستانیەت. گرنگیدانە بە پاراستنی ژیان و سامانی هاوڵاتیان، گرنگیدانە بە پاراستنی ئابووری، گرنگیدانە بە پاراستنی ژینگە، گرنگیدانە بە کەمکردنەوە و کەمئەندامبوون و برینداربوون و مردنی هاوڵاتیان، گرنگیدانە بە نەهێشتنی خنکاندنی هاتوو. ئەم دیاردەی کە ئێستا هەموو یاساکە باسی کردووە. بەڵێ جەنابت باسی. بەڵێ ئێستا ئەوەی کە بەڕێز ئاماژە پێکرد کە ئەم هۆکارانە چین؟ هۆکارەکان تەبیعی بەداخەوە نیسبەتێکی زۆر لەو گەنجانەی ئێمە بەبێ مۆڵەت ممارەسەی لێخوڕینی ماتۆڕەکەن و هەروەهاش دیارە هەر کەسێک ئەی ڕێی پێداون کە بێ مۆڵەت لێبخۆن؟ ئەوە بەڕاستی بەلای منەوە یعنی تەجاوزە لەسەر یاسا. هەست ناکەی یعنی ڕێپێدراو نین ئەوانەی کە مۆڵەتی مۆڵەتیان نیە یاخو ماتۆڕەکانیان تابلۆیان نییە ئەوانە تەجاوزی یاسا ئەکەن یعنی خارج عن قانون لەبەر ئەوە طبعا وەکو لە هەر لە زۆر وڵاتە ممارەسەی لێخوڕینی ماتۆر دەکرێت طبعا هۆکارێکە بۆ گواستنەوە هۆکارێکە بۆ پەیداکردنی بژێوی ژیان بەڵام ڕێکخراوە بە ڕێکخراوەیی ماتۆر هەیە بەڵام بەداخەوە لای ئێمە وەکو خۆی ڕێک نەخراوە. دەستەکانت خۆش بێ جەنابی عەمید. دکتۆر دوور لە زیانە مادیەکە گەنجێک کە مۆتۆڕێک لێ دەخوڕێ بەو خێرایە چی بەسەر دێ؟ پێشەکی زۆر زۆر سپاسی بەڕێزت دەکەم و بەڕاستی دەستخۆشخەریەکی باش بۆ ئەو بەرنامەیە بەڕاستی زۆر بەدڵمە مەسەلەی بەرنامەی تاوان و سزا کە دوور لە مەسەلەی تەندروستیەکەی وەکو جەنابی بەڕێز عەمید باسی کرد لەگەڵ کاکە هێمن گیان فعلا گرنگیەکی تەندروستی لە مەسەلەکە هەیە، تەنها مەسەلەکە هاتوچۆ و یاسا و ئەم شێوازانە ناگرێتەوە. وەکو جەنابت وتەنی تۆ من ئێستا زۆر بەڕاستی کە سەیری ئەو وێنانەم کرد بەڕاستی وێنەکان زۆر ینی متأثرە ینی یەکێک تەماشا دەکات زۆر زۆر یعنی لە شتێکە شێوازێک کە لەمە کەسێکی نێزیک یان خۆشەویستێکت لە دەست دەدەی بە شتێک کە پێی دەوتێک preventable ئەگەری زۆر سیارەکە لەشی چی بەسەرهات؟ یانی من وێنەیەکم دی کە چۆن هات بۆ ناو خەستەخانە ئێستا کە لە یەکێک لە وێنەکانی جەنابتان و من خۆم یەکێکم لەو کەسانەی کە لە فریاکەوتنی ڕۆژهەڵات لە 2010 تەمان لەوێمە شێوازی وا ئەبینین کە دەست دەپەڕێ یعنی خۆش نییە باز بکرێت کە پێ لێ دەبێتەوە ئەمە مرۆڤێکە ینی ئینسانێکە ئادەمیزادێکە ئەم شێوازی بەسەرایەت ئەی باشە ئایا عەجەبن ئەگەر خۆی بە تەنیا و زائیدەن خێزانێکیش تووشی ئەو کێشە ئەکا. باشە پەشیمانن کە کە مەسەن کە تۆ عیلاجیان پاشەوەی کە هۆش بە هۆش خۆیان دێنەوە پەشیمانن؟ بەڵێ بەڵێ ئەکید زۆر زۆر پەشیمانە بن و بە تایبەتی وەکو جەنابی عەمید فەرمووی بە ڕەئی منیش وا دەیبینم زۆربەی ئەو مێردمنداڵ و ئەو گەنجانەیە کە ئەو ئیشانە ئەنجام ئەیەن. کێشەکە لێرەدایە کێشەکە ئەوە نییە تۆ با بڵێین خەڵکانێک کە مۆڵەتی هەیە ئیشەکە ئەنجام دەدا و ئەگەری هەیە ئەگەر پەشیمانیش بێتەوە ڕێچکەی قانونی خۆی بڵێن یاسایی وەردەگرێ بەڵام کێشەکە لەوەیە کە مێرمنداڵێک تۆ نازانی چی لەگەڵ بکەی نازانی لەگەڵ چێ قسە بکەی ئەمە دیسان بەڕاستی کارەسات. دەست خۆش کاک هێمن وەکو بینیمان لە پاکێجەکە زۆربەی زۆری نەک لە سەتا سەتی توان بڵێم بێ بێ تابلۆ بوون ژمارەی تابلۆیان پێوە بۆچی ئەمانە تۆمار ناکرێن؟ بەنسبەت وەکو باسمان کرد ماتۆرسیکل مەرکەبەیە، سوارۆیە، قانونی هاتوچۆی لەسەر جێبەجێ دەبی و پێویستیشە تۆمار بکرێ، بەڵام بۆ تۆمار ناکرێ کێشەکە لێرەیە. ئێمە لە یاسا و ڕێنماییشمان هەیە، ڕێنمایی تایبەتمان هەیە بە تۆمارکردنی مۆتۆرسیکڵ. لە ڕێنماییەکەی باس لەوە دەکات دەبێت لە خاڵێکی گومرگی بە فەرمی داخل بووبێت. لە خاڵێکی گومرگی بزانە ئێستا یاسایەکە جوان لۆ باس دەکەم لەگەڵ خۆشم کاک هێمن خۆ پاکەتی جغارە نییە ناو گیرفان دامنێ ئەو شتە زلە چۆن دێتە ژوورێ یانی سەیرە بەڕاستی. عەرزی جەنابت دەکەم بە جوانی دەرفەتم دە لۆ چی بکەمەوە ئەوە کۆنووسی کۆبوونەوەیە کە لە وەزارەت ئەنجام درایە لە سێ هەفتی 2019 باس دەکا چۆن دەبی ئۆتۆمبیل داخل بی مەرجی لۆ دانایە. یەکەمیان دەبی لە خاڵی سنووری داخل ببیت بە فەرمی لە پشکنینی quality control ی گومرگەکە دەرچوو بی. مۆتۆرش دەگرێتەوە؟ بەڵێ لە پشکنینی quality control دەرچوو بی. دەبی لە 125 سیسی کەمتر نەبی. باشە لە هەمان کاتدا مۆدیلی هەمان ساڵ بی و مانیفێستیشی لەگەڵ بی. ئەمە لێرە مەوزوعەکە لێرە دەست پێ دەکات. کێشەکە دەگەڕێتەوە سەر quality. ئەگەر بێت و مۆتۆڕێک ئەو quality یەی کە یاساکە داینایە بەو quality یەی دا تێپەڕبی حتمما دەبی quality یەکەی باش بی و مەسەلەن brand ی شەریکەکی باش بی ڕەنگە نرخی زیاد بی نرخی زۆر بی بۆ نمونە مەسەن نرخی بگاتە 20 وەرەقە 30 وەرەقە 40 وەرەقە لەوانەیە بەو نرخانە بی بە گوێرەی مۆدیل و بە گوێرەی ئەو quality یە بەڵام ئێستا ئەمە جۆرێکی کە واقعی تاڵە دەبی باسیشی بکەین لە ناو بازار ماتۆڕ هەیە زۆر بە نرخی هەرزانتر بە نرخی زۆر زۆر کەمتر بە خراپترین quality لە بازاڕ هەیە. دێنە ژورەوە ئەوانە جەنابی مقدم. یعنی لەگەڵ باران ناباری حتمما لە شوێنێک ڕادێ بەڵام ئەوەندەی ئەمە زانیاریمان هەیە ئەوانە بە شێوەی پارچەی یەدەک دێ مەسەلەن ئەو ماتۆڕە بە سەراحەتەن بە وازحتر قسە بکەین بەرنامەیە و پێویستە پەنجە لەسەر ڕاستیەکان دانێین. زۆربەی زۆ هەرە زۆری بڵێم سەتان 95 یان زیاتریش ماتۆری ئێرانینە مارکەی ئێرانیە ئەوانە quality یان خۆی لە خۆیدا زۆر خراپە نرخیشیان هەرزانە دێتە ناو عێراق خارجی هەرێم دەرەوەی هەرێم لە دەرەوەی هەرێم ئەو ماتۆرانە پارچە دەکرێ پارچە دەکرێ خۆی ماتۆر سێ چار پارچەیانی زۆر زەخم نییە پارچە دەکرێ بە شێوەی پارچەی یەدەک چونکە هەموو هۆکارێکی گواستنەوە ئەو دەبی پارچەی یەدەگیشی لەگەڵ بی ناتوانێت توڕی لێ بگری لەوەی ئەوان بەو فێڵە داخلی دەکەن کە داخلی هەولێر دەبی دووبارە لە شوێنێک دەبەسترێتەوە دەبان با لێرە تۆزێک زیاتر تیشی بخەمە سەری ئەو ماتۆڕی کە دێ ئێرانیە لە خراپترین quality دایە لە بەرەوەی نرخەکەی هەرزانە هەستەکەی زبڵێکە فڕێ بەڵێ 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 بێگومان ئێران خۆی لە ناو خۆی ڕێگە نادا ئەو ماتۆڕانە بەکاربێ. ئەو ماتۆڕە کە دێتە هەرێمی کوردستان quality ەکەی زۆر خراپە. ئینجا لە دەرەوەی هەرێم پارچە دەکرێ. کە خۆی پارچەت کرد و جارێکی کە لەناو هەرێم بەستیانەوە لە quality خراپەکە کە هەیتی نیوەی دیکەشی لەدەست دەدا. ئەوە ئەوە مۆتۆر بز ئەی ئەمن ئەو ڕۆژە چووم خۆم سەیرم کرد لەگەڵ دەرهێنەر و ئامادەکاری پرۆگرام ماتۆری تێدایە 1700 خۆی لە 1800 سیسی دەدا ئەوە زۆر گەورەیە. ئەوە چۆن یانی حەجمی زۆر گەوە چۆن دێتە ژوورێ؟ وەکو پێم وتی ئەوە پارچە پارچە دەکرێ؟ ئەمن لەوانەیە تایبەتمەند نەبم بەوەی کە قسە لەسەر بکەم چۆن دێ و چۆن نایە بەڵام حتمما شوێنەک هەیە پێیدا دێ ڕەنگە ڕێی قاچاخ بی ڕەنگە ئەلم گرنگ ئەوەیە دێ چۆن دێ چۆن نایە پەیوەندی بە هات و چۆن نییە ئەو کاتەی ماتۆر پەیوەندی بە بە سەراحەت قسەی بکەین مۆتۆر دێ داخل دەبی شوێنێکیش هەیە لێی دەفرۆشرێ کە زۆر بە ئاشکرا پێی دەوترێ شوێنی مەدانی پاسکیلان ئێستا بوویتە مەدانی ماتۆڕان دەفرۆشترێ و بەڵام لەو کاتەوە پەیوەندی بەمەوە هەیە لەو کاتەوە پەیوەندی بەمایە کە دێتە سەر شەقام ئەوانی تر شوێنی تر تێیدا بەرپرسیارە کە ڕێنەدا داخل بی کە داخل بوو ڕێنەدا ئەوها بۆ ئاشکرا یەی شتێک بفرۆشێکە مخالفی قانونە ڕەنگە دەبی ڕێ پێ نەدرێت. دەست خۆش. لە ئەوەکەش باس کرایە کە باسی لێژنەکانی قائیمقامیەت دەکا ڕێگا نەدەن هەموو کەسێک بە ئاشکرا. دەست خۆش. جەنابی عەمید مۆتۆرسیکلێک کە تۆمار نەکرابێ ژمارەی تابلۆی نەبێ ئەوەی لێی دەخوڕێ مۆڵەتی نەبێ ئەوە لە ڕووداوی هاتوچۆ کێشەی یاسایی دروست ناکا؟ ئەوە پرسیارێکی چاک بوو من بەداخەوە یعنی سەرنجم لەسەر نووسینگەکانە بەڕاستی هەتاکو ئەو نووسینگانەی کە مەشق و ڕاهێنان بە شوفێرەکان ئەکەن. هەمانە؟ نووسینگەمان هەیە بەڵێ نووسینگەمان هەیە بەڵام بە نیسبەت ماتۆڕەوە زۆر بەداخەوە ئەو نووسینگانە یەعنی هەر زۆر کەم تەرخەمن و دوای ئەوە professional نین لەو مەجالە زۆر شارەزانین چونکە بەڕاستی نووسینگەکان ئەبێ شارەزا بن هەتاکو لە مەجالی میکانیکا ئەبێ وانە بڵێنەوە بەو شوفێری ماتۆڕانە تیان بگەن و دوای ئەوە چۆنێتی بەکارهێنانی ماتۆڕیش لەسەر شەقامەکان بە شێوەیەکی حەزاری بە شێوەیەکی ڕێک و پێک دوور لەوەی کە تەجاوزی یاساکان بکەن بەڵام بەداخەوە من زۆر گازندەم لەو نووسینگانە هەیە تا ئێستا من بە قەناعەتی من نووسینگەکان زۆر شارەزا نین لە وانەوتنەوە یا پابەند نین بەوەی کە بتوانن بە شێوەیەکی عەقڵانی یا شارستانی شارەزایی بدەن بەو خاوەن. شوفێری ماتۆر یا تاکو شوفێری ئۆتۆمبێل. باشە جەنابی عەمید ئێمە نووسینگەمان بۆ چییە گەر کەس ئیجازە دەرنەیەنێ کەسیان مۆڵەت دەرنایەنن؟ ئاخر خەلەلەکە لێرایە تەبعەن دوای ئەوە من لەگەڵ ڕێز و خۆشەویستیمە بۆ بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ ئەگەرچی زۆر زۆر ماندوون بەڵام ئەبێ زیاتر تەفعیلی ئەو ئیشە بکەن دەست بەسەر ئەو ماتۆڕانە بگرن متابعەیان بکەن چونکە ئەو هەموو ماتۆڕە لەسەر ئەو شەقامانە ئیش دەکا بێجگە لەوەی کە تەجاوەزی ئەویان کردووە نە تابلۆیان هەیە نەخۆشیان مۆڵەتیان نیە بۆ باری ئاسایشیش خراپە و بۆ ژینگەش خراپ من ئێستا کە ماتۆڕێک بینم دووکەڵەکە بەڕاستی یعنی زۆر ئازارە چێژم یا ئۆتۆمبیلێک بینم کە دووکەڵەکە زۆر ئازارە چێژم بەس زۆر بەداخەوە ئێمە ئەم وڵاتە بەی خۆمان نازانین ڕاستەیەکی ماڵێکی بچووکمان هەیە کە دێنە دەرەوە ماڵە گەورەکەمان شارەکانی کوردستانە تۆ لەم ماڵە گەورەیەوە شتە بیتەوە ماڵە شکۆلە ئەگەر ئەم ماڵە گەورەیە پارێزگاری لێ نەکەی کەوابوو تۆ هیچ کە یەیتە دەرەوە بەداخەوە خەڵکی ئێمە کە یەتە دەرەوە لە ماڵە بچووکەکەی ئیتر تێ هەڵەدا کە ئەنەما ئەمە هی خۆی نییە ئەو هەستە نیشتیمانی هەستە نەتەوەیە زۆر لاوازە لای ئێمە لە هەموو ڕوویەکەوە جا لەبەر ئەوە ئەوەش هەر هۆکارێکە مەسەلەن کابرایە کە سواری ماتۆڕ دەبێت دووکەڵەکە یا ساری ئۆتۆمبیلەکەی دووکەڵەکە یعنی ژینگە پیسەکە ژینگە ژیانە بەداخەوە ئەم نووسینگانی ئێمە لێرەوە بە ئاشکرا ئەڵێم بەڕاستی کەمتەرخەمن لە ڕاهێنانی هەتا برای شوفێر و ماتۆڕەکان لە مەجالی میکانیکیشا ئەبێ شارەزایی بدەن بە شوفێری ماتۆڕ. هەر بژیت زۆر سپاس دەکەم جەنابی عەمید. دکتۆر بە پێی ئەزموونی جەنابتان لە تەوارێ ئەوانەی لە ڕووداوی هاتوچۆ دەیانهێنن بۆ هۆڵەکانی تەوارێ زیاتر لە چ تەمەنێکن؟ بەڵێ وەڵاهی ئەگەر دەرفەتم بەی وەکو جەنابی بەڕێز عەمید و کاک مقەدەمیش کە چەند خاڵێکیان باس کرد باری تەندروستیەکە با بڵێن ئەم بەشەش زۆر گرنگە ئەبێ بزانین وەکو جەنابتەنی ئەو فریا گوزاریانەی کە ئەکرێت بەڕاستی من چەند شتێکی گرنگ هەیە ئەمەیە یعنی لێرە لە بەرنمەکەی جەنابتەوە کە بە بیرێنانی خۆشەویستان بڵێم و بە خەڵکی هەرێمی کوردستان بە بۆچوونی من دوو خاڵ زۆر گرنگە کە پێی دەوترێت کەم هۆشیاری تەندروستی لە مەسەلەی با بڵێین motorcycle accident و کە کە ڕووداو و کارەساتی گەورەی لێ دروست دەبێتەوە. خاڵی دووەم safety یە. بەداخەوە تا ئێستا لە مەملەکەتی ئێمە لەم وڵاتەی ئێمە بەداخەوە ئەیڵێم ئەو safety یە من خۆم ڕۆژانە کە سیارە لێ ئەخوڕم خەڵکێک ئەبینم بە ماتۆرسکلە یان بە پایسکیلی ئیعتیادیە ئەبینم نە بۆ نمونە خوزەکی لەسەرە نە دەستکێشێکی لە دەستایە نە با بڵێین ئەو بابەتانەی کە تایبەتە بۆ سەلامەتی خودی خۆی نەک بۆ کەسانێکی تر ئەمە بەڕاستی جێی دیسان پرسیار و گومانە ئایا بۆ ناکرێ و لەبەر چ نەکراوە و ئایا کاتی هاتووە من بەجێ دێڵم بۆ کەسانی professional لەو مەجالە دەگەڕێنەوە سەر پرسیارەکەی جەنابت لەو فریا کەوتنەی کە من دەوامی لێ دەکەم لەگەڵ برادرانی خۆشەویستمان و ئەو پزیشکە بەڕێزەکان کە ئێستا گوێیان لە منە و ئەوەی کە لە دەرەوەیە بەڕاستی خۆی کارەسات دروست دەبێت کاتێک ئەو نەخۆشانە دێن با بڵێن ئێمە پێیان دەڵێن نەخۆشی ڕووداوی چکە نەخۆش دوو شێوازمان هەیە نەخۆشێکمان هەیە کە ئەنفلۆنزای هەیە کۆرۆنایکی هەیە یان مەسەلەن ئەم بابەتی ئێستا کە باوەکە پێی دەوترێ پەسی و هەڵامەت ئەمە بەڕاستی ئەتوانم بڵێم زۆر زۆر میکانیزمێکی بچکۆلە بە کەمترین کولفە ئەمە ئەتوانین چارەسەریان کەین بەڵام تۆ ئەوەت لە یاد بێت تۆ ئەچی یەکێک کە نەخۆشێکی ڕووداویە چارەسەری ئەەکەی ئەمە خۆی لە خۆیدا زۆر کێشەیەکی گەورە دروست دەکات. زیاتر لە چ تەمەنێکن؟ تەمەنەکان بەڵێ ئەو وێنەی کە پیشانتان دا زۆر بە دڵم بوو چونکە زۆربەی مێرد منداڵە مناڵێکە دوێنی دە دوانزە ساڵە پانزە ساڵە من دوێنێ ئەو حادیسەم دیوە. بۆی نییە لەوانەیە لێ بخوڕێ ئەو جۆرە ماتۆڕە. یانی پرسیارەکە لێرەیە یانی عەقڵم جاری وا هەیە من تووشی بەڕاستی شەخسی خۆم تووشی شۆکە بم چونکە من بەش بە حاڵی کە سەفەری وڵاتانی دەرێش دەکەم و ئەندامی باڵای ئەمریکیشم بالمناسبە یانی کە دەچم ئەو وڵاتانە دەبینم ئەو شێوازەی لەوێ کە دەیبینم ئەگەر ئەو وێنەیە مقاڕەنە بکەم بەراوردی بکەم لەگەڵ ئەو وێنانەی خۆمان یەعنی بە حەقیقەت وەکو جەنابی عەمید وتەنی دڵت ئازاریە هەر لەناو لە ناخەوە تەحەمول ناکەی خاسەتەن من ئینسانێکم لەناو هۆڵی با بڵێین فریاکەوتنی سەرەتایەکە و لەناو هۆڵی نەشتەگەری من ئەچم ئینسانێکی تر ئینقاز ئەکەم ئەوەی پێم بکرێ ئەیکەم بەڵام دیسان دەگەڕێمەوە سەر ئەو خاڵەی ئەمە مرۆڤێکە ئەمە ئاژەڵ نییە مرۆڤێک بە بەلاش لەسەر چەند شێوازێکی زۆر زۆر بە بەسیتی دەتوانرێت چارەسەری شتەکان بکرێ و ئەو قورسایش نایەتە سەر نەخۆشخانەکە و فعلا وەزارەتی تەندروستی لەم خاڵەدا زۆر زۆر قورسایی دێتە سەر نەک تەنها فریاکەوتن زۆرە ڕووداوەکان زۆرە بەڵێ ڕووداوەکان زۆرە عەدەدی پزیشکەکان کەمە کارمەند ناتوانێ ماندوون ئەوەی بەپێی پێویست ئەکرێ ئەکرێ بەڵام تۆ ئەوەشت لە یاد بێ. دەستەکانت خۆش بێ دکتۆر. بەڵێ بمبورە هەنی نا نا هەر بژی شتەکە دەست خۆش قیراتەکان تۆزێک زۆرە لەوانەیە کاتەکە کەم بێ بۆ ئەوەی کە باس بکرێ. ماتۆرسیکل بۆ بۆ ئینتیحار کردن نییە بۆ گواستنەوەیە. بەڵێ تەنها بۆ بژێوی ژیان و مەسائیلی ترە نەک بۆ ئینتیحار. بەڵێ. کاک هێمن. دەکرێت پۆلێنێکی تاوانەکانی لێخوڕینی نایاسایی مۆتۆرسکلم بۆ بکەی؟ چ تاوانێکی پێ ئەنجام دەدرێ ئەو ئەو ئامێری گواستنەوەیە؟ بەڕاستی ئامێری گواستنەوەیە. ئەمە لۆی جوانتر ڕوونی بکەینەوە. لە یاسا باسی مۆتۆرسیکڵی کردە و لە چەند خاڵک و لە چەند مادەیەک باسی کردێ، کەواتە ئەوە لە ڕووی یاساوە ڕێ پێدراوە، بەڵام ئەگەر بێت و بەو شێوازە یاساییەی کە یاسای هاتوچۆ باسی کردێ بەکاربێ. مەسەلەن لۆ نمونە باسمان کرد دەبی سەرەتا ئەو ئەو ماتۆرە دەبی تۆمار کرابی، تۆمارکردنیش چەند ڕێوڕەسمێکی تایبەتی خۆی، ئەگەر دوایە دەرفەت هەبوو باسی دەکەین چۆن ماتۆڕک تۆمار دەکرێت. دووەمیان دەبی مۆڵەتی هەبی، دەبی بە شێوازە یاسایەکەی مۆڵەتی دەرهینابی. مەرجەکانی مۆڵەت دەرهینان چییە؟ مەسەلەن دەبی 16 ساڵی تەواو کردبی، لە 16 لۆ ماتۆرسیکلیە، 18 لۆ ئۆتۆمبیلە. بەڵام حەزم دەکرد پۆلێنێکی تاوانەکانم بۆ بزانە ئێستا پێت دەڵێم، چونکە ئێوە زیاتر ئاگاتان لێیە. خۆی لێخوڕینی مۆتۆرسیکل بە بێ تابلۆ تاوانە، هەر لەوە ڕا دەست پێ دەکات، بە بێ مۆڵەتیش تاوانە و ئینجا تاوانەکەشی جیاوازە. لە ڕووی یاساییەوە لێخوڕینی هۆکارێکی گواستنەوە بە بێ مۆڵەت پێی دەوترێت تاوان، تاوانێکی بەردەوام، جەریمە مستەمڕە، یعنی ئەو کەسە لەناو تاواندایە و بەردەوامیش ئەو تاوانە دووبارە دەکاتەوە. بەڵام ئێوە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆ ئۆتۆمبێل زۆر توندن، یعنی ئەگەر ئیجازەت پێ نەبێت زۆر زەحمەتە لێ بخوڕی، بەڵام هی مۆتۆرسکیل لە پێش چاویان دێت. ئێستا لۆت ڕوون دەکەمەوە بابەتەکە چۆنە. ئەمە لەسەر جادەین، لەسەر شەقامین، لەناو معاناتەکەین. وەکو وتم ئەوە تاوانەکە و بەردەوام ئەو تاوانە ئەنجام دەداتەوە، جەریمە مستەمڕەیە. ئیجرائات کردن لەگەڵ ماتۆر زۆر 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 قوڕسترە لەگەڵەوەی ئەتو ئیجرائات لەگەڵ ئۆتۆمبیل بکەی. لەبەرچی؟ وەکو حەجم، حەجمی ئۆتۆمبیل وایە لەسەر چوارتایەکە ئەتو مەفرەزەت لەسەر شەقامەک دانا، ئەو ئۆتۆمبیلێک کە هاتە ناو ئەو مەفرەزەیەی چاری نییە تەواو دەبێ لا بێتە بەردەمی ئەو ئەفسەر و کارمەندانی کە لە مەفرەزەکەی ڕاوەستاینە. بەڵام مۆتۆرسکیلەکە وا ناکا، کە دیتی مەفرەزە یەکسەر دێتە خوار و ماتۆڕەکەی دەسوڕێنیتەوە و بەعەکس دەڕوا. ئەوە یەک. دووەمیان ڕاناوەستی. یانی ئەمن حاڵەت هەبووە بەخۆم کارمەندی خۆم لەگەڵم بووە، ماتۆڕەکە ڕانەوەستا، هەرچەندی شارتمان دایە ڕانەوەستا، چووە پێشی لێدا لە کارمەندەکەی دا و بەر بۆ و سەری بە عەرزی کەوت و فترەکی زۆر لە خەستەخانەی ئەوەمان کرد و ئەزیەتی بە سەری گەیشت. یعنی ئەوانی ڕاناوەستنەوەی ئیجرائاتیان لەگەڵ بکرێت، لەبەر ئەوەی سوور دەزانی یەکەم شت مۆڵەتی نییە، دووەمیان دەزانی کە ماتۆڕەکەی تۆمار نەکرایە، دەزانی ئیجرائات لەگەڵەکەی لەگەڵ قورس دەبی، ڕادەکا ڕادەکا. ئەگەر ئێمە وەکو هاتوچۆ بە شوێنی بکەوین و بخۆ متاڕەدە و ئەوانە ڕەنگە ئەوەش خراپ بی، مەسەلەن بەر ببیتەوە یان شتێکی لێ بێ. دوێ ئەمە مەسەلەن باوەڕ بکە کە ئەتو دەتوانی ئیجرائات لەگەڵ 100 ئۆتۆمبیل بکەی، بەڵام لەگەڵ دوو ماتۆر زیاتر هیلاک دەبی. هەست ناکەی ئەوان کە گوێیان لێوە دەبێ ئەوانیش ئیستغلالی ئەو شتە دەکەن؟ ئەوان بزانە ئەوە ڕاستیەکە، بەڵام ئەمە لەگەڵ ئەوەشدا ئەوە ئەو واقعەکەیە کە باسی دەکەین. لە هەمان کاتدا ئەمە دەستەوەستاندا ڕانەوەستاینە. ئامارم لەلایە دەدەمێ کە چ چمان کردیە. ئەمە ئەو شێوەی کە باسی دەکەم کە نەتوانین بەو شێوەی ئیجرائات بکەین، حتمما پلانی دیکەمان هەیە، بەڵام من کەشفی ناکەم چۆن دەگرین. بەڵام لۆ لۆ ڕوونکردنەوەی جەنابت ئەمە دوو هەڵمەتی زۆر گەورەی دەستگیرکردنی. پرسیارەکەم حازر دوای دەوێت دەمەوێت لەوێ بۆم باس بکەیت. ئەوەی پرسیارم حازر کردو لەسەر ئەو بابەتە، لەسەر ئەو بابەتە دوای بە درێژی دەمەوێت بۆم باس بکەیت، چونکە دەمەوێت بچمە لای بە نسبەت تاوانیشەوە. مۆتۆرسیکل ڕەنگە لۆ زۆر کاری تاوانی بەکار بێ، ئاسانترە لە ئۆتۆمبیل. لەوانەیە کاری تاوانیشی زۆر جار مەسەلەن دەبینین و دەخوێنین و دەبیستین یان لە مەرکەز شوڕتەکان زۆر جار تاوان بە مۆتۆرسیکل ئەنجام دەدرێت. دەستەکانت خۆش بێ جەنابی مقەدەم. جەنابی عەمید چ پێشنیارێک دەکەی بۆ ڕێگرتن لە هەندێک زیانی تری مۆتۆرسیکل وەکو ئەو دەنگەی ژاوەژاو و دووکەڵ و بێزارکردنی خەڵک لەسەر شەقام؟ من ڕۆژانە ئەگەر دوو جار نەبێت سێ جار هەر توش نەبم مۆتۆرسیکلێک ئیزعاجم دەکات لەسەر جادەکان، چەند پێشت لێ دەگرێەوە دەشێنێتەوە سەرت. چی پێشنیار بکەی؟ ئەوەی گرنگە لای من ڕاگەیاندنەکان تەفعیلی یاساکانی هاتوچۆ بکەن، بما فیها مەسەلەی لێخوڕینی ماتۆر. چونکە گرنگە ڕاگەیاندنەکان ئەبێ بەشداری لە معاناتی پۆلیسی هاتوچۆ بکەن. بێجگە لەوەش ئەم برادەرانەی کە ماتۆر بەکاردێنن حەقێکیان ئەدەمێ، چونکە تا ئێستا شەقامەکان جیا نەکراوەتەوە، هیچ شەقامێک نییە تایبەتمەند بێ بە لێخوڕینی ماتۆڕ یا تایبەتمەند بێ بە لێخوڕینی لۆری یاخو بۆ پایسکل. ئەو شەقامانەی کە دەیبینی هەر هەمووی کراوەیە بۆ هەر هەموو ئەو شوفێرانە یا ئەو ماتۆڕانەی کە لەسەر شەقامەکان هاتوچۆ دەکەن. بەڵام لە هەمووی گرنگتر بە ڕای من جارێکتر ئێلێمەوە ڕێنمایی و ئامۆژگاری زۆر زۆر گرنگە. و بە تایبەتیش یەعنی بەڕێوەبەرایەتی بەڕێوەبەرایەتیەکانی هاتووە دەتوانن کۆڕ و کۆبوونەوە ئەنجام بدەن لەگەڵ سەرجەم ئەو گەنجانەی کە ماتۆڕ بەکاردێنن چونکە خۆ تۆ ناتوانانی قەدەغەی بکەیت لە هەموو جیهانە مامەلە بە ماتۆڕە کرێ بۆ بژێوی ژیان بۆ گواستنەوە ئەگەر بتوانرێ ینی بەڕێوەبەرایەتەکانی هاتووە بە هاوکاری ڕێکخراوەکان بتوانرێ لە مانگێکە لە مانگێکە دووجار یا لە مانگێکە بتوانرێت کۆڕ و کۆبوونەوە ئەنجام بدرێت لەگەڵ ئەو گەنجانەی کە ماتۆر بەکاردێن یاخو بە تایبەتی ئەو گەنج ئەو گەنجانی یاخو ئەو خەڵکانی کە ماتۆر بەکاردێن و تابلۆشیان هەیە و هەروەها مۆڵەتی لێخوڕینیشیان هەیە بەڵام بەداخەوە من کە ئەوەی بینم ئێستا یعنی ئەوانەی کە ماتۆریش بەکاردێن بەداخەوە یعنی نە کڵاویان لەسەر هەیە نە ئەژنۆکانیان بەستۆتەوە نە بەربەستێک لە بەردەم و چاویان هەیە یعنی ئەمانە هەمووی پێویستی بە ڕۆشنبیری هەیە پێویستی بە ئامۆژگاری هەیە و بە تایبەتیش ئەگەڕێمەوە بۆ خاڵێکی زۆر گرنگ نووسینگەکان نووسینگەکان بەرپرسیارێکی سەرەکین لەو حاڵەتانی کە دەبینرێت لەسەر شەقامەکان داوای لێبوردنیشیان لێ ئەکەم کەمتەرخەمن بن. دەست خۆش جەنابی عەمید هەم تەکمیلەی تەواوکەری قسەکانی جەنابت ئێستا ڕووداوێک دەبینین بە گەرماوگەرم دەیبینین چۆن ڕوویداوە و چی بەسەر هاتووە بەیەکەوە دەبین جا گفتوگۆی زیاتر لەسەر دەکەین با سەیری بکەین جا دەگەڕێنەوە فەرموو. لە هەفتەی ڕابردوو تووشی حاڵەتێکی ناخوازراو بووم کە لە ماڵەوە دەرچووم لە جادەیەکی بیستی لە لای ماڵی خۆمان کە بەرە و هەولێرەوە دەڕۆیشتم مانتۆڕێکی سێتایە گەورەکان بوو لە side ی من ڕووبەڕووی من دەهاتەوە لە دوورەوە ینی بە سرعەتێکی زۆر بوو. کە نزیک بۆ لێم هەوڵم دا لێی دەرباز بم چمۆ لای side ەکەی تر بەڵام ئەو بە هەمان ئاراستەی من هاتەوە ئیتر ناچار بووم کۆڵانێکە بوو بەدەستە چەپە خۆم کرد بە کۆڵانەکە و لە سەڕە سیفەکەیە وەستام ئەو بە سرعەتێکی زۆر زۆر خێراوە بە پشتم داڕۆی و بە عامودەکە کەوت. کاتەکەشی درەنگ بوو هەموو کەس لە دەرەوە نەبوو ئیتر لەبەر ئەوەی ئینسانیت هەندێک کەس قبول ناکە کەسی وا بەجێ بەڵیان شتێکی وا بەجێ بێڵی هەستان بە خۆم خستمە ناو سیارەکەوە هەرچەندە هەموو گیانیشی شکا بوو بە چەند شوێن شکا بوو. بە هەر حاڵ بە تۆبزی هەتا خستمە سیارەکەەوە و بۆ خۆم گەیاندمە خستخانەی خستخانەکانی یەک لە خستانەکانی حکومی پاش ئەوەی کە گەیشتمە خەستەخانەکە ئیتر پۆلیس کاروباری خۆیان ئەنجام دەدەن منیان لەو قال بەهێشتەوە کە تاوانبارم هەرچەند بوو کە ئاماژەشم پێکرد من سیارەکەم هیچ لێدانێکی پێوە نیە هیچ شتێک ئاماژەیەکی لێدانی پێوە نیە من هەر وەکو خۆبەخشێک هیناومە ئینسانیان هیناومە بەڵام ڕێگەیان پێ نەدام بێمە وتیان هەتا ئەو کەسە بەخۆی قساکە پێویستی بە نەشتەرگەری بوو کەسی ئەو کەسی ئەو بریندارەمان لەکن نەبوو کە ئاماژەی پێکن ئایا نەشتەرگەریەکەی لۆ بکرێیانە هەر لەسەر بەرپرسیارەتی خۆم لە داوایان لێکردم کە بڕە پارەیەکیش بدەم پێشەکی پێش ئەوەی بچێتە نەشتەرگەریەکە بڕە پارەکەم تەرتیب کرد لەو کاتەیە تا بردیان بۆ نەشتەرگەری تا نزیکەی چوار سعات چوار سعات و نیو من لەوێ مامەوە تا ئەو کەسە بە ئاگا هاتەوە دوای نەشتەرگەریەکە خۆی لە قسەکانیدا ئاماژە کرد کە من لە ماتۆرسکیلەکە ستۆپی نەمابووە حەولی دا ڕای بگرێ بەڵام نەیتوانیوە دوو جار سێ جاریش بۆ لای من بەلای سیارەکەمدا هاتووە خۆشی پاراستوە لێم کە ئەوش خۆی لە من نەدا شکر بۆ خۆ ئەم کەسە دوای نەشتەرگەریەکە دوای ئەو مادی بوونە ئەو ترس و دڵە ڕاوچەیە کە لە مندا هەبوو بەخۆ هاتەوە بەڵام ئەگەر بهات بە ئەم کەسە دوای نەشتەرگەریەکە بە ئاگا نەهات باوە مەسیری من چ دەبوو دوای ئەوە؟ دەگەیشتم بە کوێ؟ بەڵێ جەنابی موقەدەم دەڵێ ئەگەر ئەو کابرایە بە ئاگا نەهاتبەوە من مەسیرم چی بەسەر دەهات؟ بە نسبەتەوەی ئەمن موختەس نیمە جوابی ئەو پرسیارەی بدەمەوە لەبەرئەوەی پەیوەندی بە دادگاکان و بنکەکانی پۆلیس و لێکۆڵینەوە هەیە ئەمن لە ڕووە هاتوچۆیەکەی زیاتر دەتوانم قسەم بکەم ئەوە ڕەنگە تایبەتمەندی من نەبی. بەڵام دەیهێڵنەوە نیە هەتا زانی چۆنە ئەوەندەی من زانیاریم هەبی کە من زۆر جار چوویمە شوێنی خەستەخانەکان و ئیفادەی کەسی بریندار وەربگرین خۆی ئەو مەوزوعە دوو ڕووی هەیە. جاری وایە جاری وایە مەسەلەن کەسێک خۆی بە ئۆتۆمبێل لە کەسێک دایە یان بە ئۆتۆمبێل پێی لە سیارە لە هاوڵاتیەک نا یان دامێکی کردیە کەسی بریندار بردیە کە چوویتە خەستەخانەی یەکسەر بەجێ هێشتە گوتیە من فاعل خێرم و کەسێک بە خێری خۆم هینایتم لەوەی ڕێ لەو حاڵەتەی بگیرێ ڕێ لەو حاڵەتەی بگیرێ ڕەنگە ئەوان ئەو نەوە ئیجرائاتانە بکەن و ئەوانی زیاتر دەتوانن لەو بابەتەوە جواب دەن چونکە ئەو دوو ڕووەشی هەیە. ئەو دوو ڕووی هەیە ڕەنگە دو ئیجرائاتی ئەوەکەی بڵێن بابەتەکە بەڵام ئیشێکی باشی کردووە کە بەڵێ بەڵێ خۆش کارێکی خێرخوازی چاکی کردی ئەمن ئێستاش هەر لەگەڵ ئەوە دامە بەڵام ڕوون دەبیتەوە یعنی ئەوە ڕەنگە تۆزێک تاخیر بچکە تۆگە بتێ کارێکی خێرخوازی بکەی تۆزێکی پێوە هیلاک دەبی. دەستەکانت خۆش بێ جەنابی دکتۆر. حەزم دەکرد نمونەیەکم بۆ بێنی ئێستا ئێستش دیاردەیەکی تر پەیدا بووە لە کوردستان خێزانێکی کامل لەسەر ماتۆر دادەنیشێ دایک و باب و دووسێ مناڵ چ حەوادسی وا ڕووداوی وا هاتۆتە تەوارە؟ بەڵێ ئەو پرسیاری کە کردت ئایا خێزان بەڵێ من بە چاوی خۆم من کە لە 2010 لە بیرمە بۆ یانزە تازە هاتبوومە تەواری لە نەخۆشخانەی چۆمان بووم کە گەڕامەوە هەولێر و لەم فریاکەوتنە ئیشمان کرد ئێستاش لە یادمە چەند بابەتێک لەوە خێزانێک بوو هەم بە سیارە و هەم ماتۆڕ یعنی هەم با بڵێن ئۆتۆمبیل هەم ماتۆڕ تەمەن گروپێکی کامل بە خێزانی دیارە لە ناو ئۆتۆمبیلەکە جێی نەبووتەوە وتوێتی با ئیستیعانە بە ماتۆڕێکیش بکەین شتەکە جەنابی عەمی دەڵێ وەکو فیلم بینە ئیتر تەبعەن خێزانێک بە کاملی ئەگەر هەڵە نەبم یان پێنج کەس بوو یان حەوت کەسی کامل ئەوە جارە پێنج کەس هەر لە کاتی ڕووداوەکە مرد کە هێنانەتە تاوەری وەختی death on arrival واتە بە زمانی ئێمە کە ئەڵێن بە کوردەواری خۆمان ئەڵێ مردووە بەس چی ئەڵێ بە هەر بیبەم عەساوە لە عەلە مەجالێکی تیا مابێ ئەوە ژیانیان بڕابوو دوو کەس مابوو یەکێک عەمەلیات کرا نەشتەگەری بۆ کرا لە حکومی هەر لەوێ تەبا دەتوانم بڵێم یانی خێزانێک بە کاملی تەدمیر بوو ئەویش لەسەر چی تەنها لەسەر ئەوەی ئەم برادەرە بەڕێزە ئەم سائقە سیارە یەکەم ئیجازەی پێ نەبوو ئەوەشمان لەبیرە کە جەنابی بەڕێوبەر و پۆلیسی ئەو کاتە و با بڵێن بەشەکمانەیە کە بەشی دادوەری پێ ئەڵێن طب عدلی لە لای خۆمان لە تەواری ڕاپۆرتیان بۆ دروست کردووە و ئیتر کتاب و ناکتابکم بێنە سەیریان کردووە هەر ئیجازەی هەر پێ نییە ئەبول ماتۆڕیش تەبعەن ماتۆڕخوازانەیە وەکو جەنابت باست کرد 120 مڵەکانە بزانە چییە هەر تایەری ڤانتۆمار ماتۆڕ نییە ڕێک ئەمیش هاتووە لەگەڵی ئیتر خۆیان کێشاوە بە لۆریەکە لۆریش چی گەڵابە یعنی هەر تەسەور ناکرێت باڵا بەرزیەکەی چەنە بە هەر حاڵ ئەوە خێزانێک بە تەواوەتی ڕۆی لێرە دەتوانم بڵێم تاوانی پزیشک و تاوانی پۆلیسی هاتوچۆی تیا نییە من ناڵێم وەڵا ئێمە مەلائیکەتین تەمام بەڵام هەندێ شتیش هەیە تۆ گەر هاوڵاتیەک ڕەچاوی ئەو ڕێنمایانەی کە هاتوچۆ بۆی دائەنێ یان وەزارەتی تەندروستی کە بۆی ڕێک ئەخا و پێی ئەڵێ و هۆشیاری خەڵک ئەکاتەوە تۆ گەر بە قسەی ئەم شتانە نەکەی کەواتە بمان بورە بێ باجەکەی بدەی. دەستەکانت خۆش بێت دکتۆر ماندوو نەبن. جەنابی عەمید هەڵەیەکی باو هەیە دەڵێتن شوفێری مۆتۆرسکێت دایمەن لەسەر حەقە و دەبێت قەرەبووی مادیش بکرێتەوە لە ڕووداوەکان ئەم بیرکردنەوە چ بنەمایەکی یاسایی هەیە؟ ئەوە دیارە پەیوەندارە بە هێڵکاری دیارە بەشێک هەیە لە بەڕێوەبەرایەتەکانی هاتووە پێی دەوترێ بەشی هێڵکاری ئەگەر زوو بە ئاگا بێن بۆ ئەو حاڵەتە وا دەرناکەوێت کە هەر خەتای شوفێرەکەیە زۆر جار دەبێنرێ خەتای ماتۆڕەکەیە چکە بەڕاستی مەسەلەی لێخوڕینی ماتۆڕ تا ئەم دەقەی کە ئێمە دانیشتوین قسەیان قسەی لەسەرەکەین یعنی ئەمانە نیسبەتێکی زۆریان تەجاوزیان کردو لەسەر مافی خۆیان چونکە خۆ مەسەلەی لێخوڕینی ماتۆر ئەوە نییە هەر ماتۆڕێک دەست کەوت لێخوڕی ئەبێ جۆری مۆڵەتەکەی لەگەڵ نەوعێتی ماتۆڕەکە بگونجێ. ئەی ئەو بیرکردنەوە لە چیەوە دروست بووە؟ چونکە من من و دەرهێنەر و ئامادەکار چەند ماتۆڕێکمان ڕاگرت، بەداخەوە 90%یشیان خەڵکی ئێرەن و بیانی بوون. هەمووی ئەو بیرکردنەوەی هەبوو کە دایمەن ئەو لەسەر حەقە و ئەبێ قەرەبووش بکرێتەوە. ئەوە چۆن دروست بوو بیر؟ من هەر بەڕای من ئەوە تەجاوزە لەسەر مافی شوفێرەکان بەڕاستی ئەبێ ئەوە عیلاج بکرێ. بە چی عیلاج دەکرێ؟ بە برادەرانی هێڵکاری. ئەبێ زوو بگەنە سەر ڕووداوەکە و دەستنیشانی هەڵەکان بکرێ ئایا کێ سەرپێچی ئەنجام داوە بەڵام دیارە متەبعە یعنی ئێستا زۆر جاریش هەیە هەندێک لە ئەوانەی کە ماتۆر بەکاردێنن متعمد خۆیانی کێشن بە سیارە بۆ ئەوەی تعویض وەرگرن یا پارە وەرگرن. بەداخەوە یعنی. ئەمان ئەم ئیشە زۆر بەدواداچوونیەوەی من سوپاسی بەڕێزتان ئەکەم کە لەسەر ئەم مەسەلە هەستیارە ئەم دانیشتنەتان ئەنجامدا. من ئومێدەکەم جارێکی تر ئەیڵێمەوە کۆڕ و کۆبوونەوە ئەنجام بدرێ، خۆ ئەگەر هەر نەبێ یعنی ڕاگەیاندنەکان بچنە شوێنی فرۆشتنی ماتۆڕەکان قسەیان بۆ بکرێ تێگەی یاخو ئەوەی کە ماتۆڕەکە ئەکرێ ئەکڕێ پابەندی کا بەوەی کە ڕۆژێکی دیاریکراوی بۆ دانێ بڵێ کاک لەو ڕۆژی کە تۆ ئەم ماتۆڕاکرێ فڵان ڕۆژیشا کۆبوونەوەیەکەیە سەبارەت بە معلوماتی بە لێخوڕینی ئەو ماتۆڕە چۆن بە چی ئەوەی لەسەر شەقامەکان بەکارێنی چونکە بەڕاستی ئێستا ئەو ماتۆڕانی کە لەسەر شەقامەکان بەکارێنی من هەمیسان دووبارە یەکەمەوە کاریگەری خراپی لەسەر ژینگەش بەجێهێشتووە خۆ نەکەر نەکەر ئۆتۆمبێل ئەو ماتۆڕانە سەیری ئەگزۆزی ماتۆڕەکان کە بزانە چوو دەکڕێک فڕێ ئەدا هەمووی ژەهرە دەچێتە لوت و دەمی ئێمە. دەستەکانت خۆش بێ جەنابی مقەدەم ئایا ئەوەی مۆڵەتی سەیارە لێخوڕینی هەیە دەتوانێ مۆتۆرسکلیش لێبخوڕێ؟ جا من پێم باشە یەک قەوسی گچکەم دەیێ چونکە ئەو بابەتەی وروژاندت زۆر گرنگ بوو با لە کاتی خۆشی قسەی لەسەر بکەین لەوەی باش ئەو پرسیاری کە لە جەنابی عەمیدت کرد سێ هەڵە هەیە سێ هەڵە هەیە لەناو خەڵک بڵاو بوویتەوە کە ڕێک پێچەوانەی یاسایە و ئەسڵ و ئەساسی نییە دەمەوێت لێرە لە ڕووی ئەو بەرنامە و لە تەلەڤیزیۆنەوە هەموو خەڵک زۆر بە باشی لەو بابەتەی تێبگا لەوەی لەسەرمان تێپەڕ نەبی. یەکەمیان کە ئەو بۆچوونەی وا بڵاو بوویتەوە کە ماتۆڕ لێی بدەی و لێت بدا هەر ماتۆڕ ساحێب حەقە ئەوە ئەسڵەن وانییە ئەسڵ و ئەساسی نییە لە ڕووی یاساوە وەکو لە سەرەتای بەرنامەکە باسمان کرد ماتۆڕ مەرکەبەیە قانوونی هاتووچۆی سەداسەد لەسەر جێبەجێ دەبی ئەمن خۆم لە نزیکی 17 ساڵە لە هێرکاری کار دەکەم چەندان حاڵەتم هەبووە ماتۆڕ بووە و دەعمی کردیە مخالف بووە و کەسەکە مردیشە و مخالفیشمان کردیە کە مخالف بووە تەواو مخالفە ئەوە مانای ئەوە نییە تۆ لێت بدا وەکو قسەکی بازاری هەیە لە دواوە لێت بدا ئەتو لە پێشەوە لێی بهێرە تو نەخێر هیچ ئەسڵ و ئەساسی وای نییە ئەوە هیچ ئەسڵ و ئەساس نییە با هەموو هاوڵاتیانیش ئەو شتەی بزانن ماتۆر وەکو هەر هۆکارێکی گواستنەوە کە هێلکاری لۆ دەکرێ ئەگەر تاوانبار بی و سەرپێچی کار بی سەرپێچی کارە. ئەی بە مۆڵەتی ئۆتۆمبێل دەتوانێ لێی بخوڕێ؟ بۆ تخوا ئەساویشت جواب دەدەمەوە. حاڵەتێکی کە هەیە ڕەنگە زۆر ئەوە نەبی بەڵام هەر باسی کەین باشە. زۆر کەس هەیە کە ڕووداو ڕوو دەدا دەڵێ کاکە هێلکاری بانک مەکەن هێلکاری دەبی پارەی بدەی و 500 هەزار و نازانم ئەو قسە ئەسڵ و ئەساسی نییە با هەموو هاوڵاتیان بزانن کە ڕووداو ڕوویدا پەیوەندی بە هاتوچۆ بکەن هێلکاری پارەی ناوێ خزمەتگوزاریەکی مەجانیە و بەلاشە و ئەرکی مێیە کە ئەنجامی دەین تا ئێستا هیچ کەسێک یەک سەنتی لێ وەرنەگیرایە بە نسبەت هێلکاری دووەمیان قسەکی کە هەیە کە دەڵێ ئەگەر مۆڵەتت نەبوو ئەتوو تاوانباری ئەوەش وانییە مەوزوعی مۆڵەت پەیوەندێکی دیکەیە یانی بۆ نموونە ئەو کەسێک کە تووشی ڕووداو دەبی لە ڕووداوەکە سەرپێچی کار نییە مخالف نییە بەڵام مۆڵەتی نییە مانای وە نییە کە یەکسەر بۆ مخالف نەخێر مادەکی تایبەتی لۆ دەبیتەوە لەسەر مۆڵەتەکەی و ئەوەکەی کەش مەوزوعەکەیە بەنسبەت پرسیارەکەی جەنابیشت نەخێر مۆڵەتی ئۆتۆمبێل ماتۆڕی پێ لێ ناخوردرێت لەبەرئەوەی لە یاساکەی زۆر بە جوانی باسی کردیە کە لە باسی مۆڵەت دەکا کە لە یاسای هاتوچۆ باسی مەرجەکان و مۆڵەت و جۆرەکانی مۆڵەتیش دەکا ئەمە مۆڵەتەکمان هەیە تایبەتە بە ماتۆڕ مەسەن زۆر کەسێک دەڵێت مۆتڵە مۆڵەتی گشتیت هەبوو بڕۆ هەرچی تای پێوەیە پێی لێخوڕە نەخێر وانیە مۆڵەتی ماتۆڕ مۆڵەتی ماتۆڕە بە تەنیا. دەستەکانت خۆش بێ جەنابی عەمید چۆن ڕێگە لەم دیاردەی پێچەوانەی ئاراستە لێخوڕین و لە سووردان و تێکدانی ئەو باخە جوانانەی ناوبەینی دوو جادەکان ئێستا مۆتۆرسیکلەکان تاقەتیان نییە بچن بسوڕێنەوە لە شوێنی سوڕانە دەبێت بەناو باخەکاندا بچن ئەمە چۆن ڕێگە لەمانە بگرین؟ خۆی بەداخەوە ڕادەی هوشیاری نیسبەتێ لە خەڵکی ئێمە لەو ئاستەدا نییە کە هەست بکا کە ئەمە وڵاتی خۆیەتی بەداخەوە یعنی من ئەوە زۆر جار ئاماژەی پێ ئەەکەم بەڕاستی ئازارمەدا کە یەکێک هاوڵاتیەک لەم نیشتیمانی خۆیان لەم خاکەی خۆیان داکۆکی نەکا لە نیشتیمانەکەی، داکۆکی نەکا لە ژینگەی وڵاتەکەی، داکۆکی نەکا لە سەوزایی وڵاتەکەی. ڕادەی هۆشیاری زۆر زۆر گرنگە، وەکو جارێکی کەش دووبارەی ئەکەمەوە ڕاگەیاندنەکان بەرپرسیاری سەرەکین لەو مەجالە. یانی من زۆر شتێکی زۆر سەیرە وەگێڕمەوە، ڕۆژێکیان لای محافزە تەماشام کرد گەنجێک دابەزی لە سەیارەکەی ئەو خەرتومەکەی لابرد کە ئەوە مانعێکە بۆ جیاکردنەوەی شەقامەکە مانعێکە بۆ جیاکردنەوەی شەقامەکە منیش سەیرم کردم کوڕم ئەوە بۆچی ئەوە واکەی وتی جا تۆ حەقت چیە؟ وتم ئاخر ئەمەی تۆ یەکی تەجاوەزە لەسەر مافی من، یانی منیش مافم هەیە لەوەی کە داکۆکی بکەم لەم شوێنە، ئەمە بۆ پارێزگاری ژیانی من و تۆ کراوە بۆ ئەوەی کە خنکانی هاتووە نەبێ. زۆر بە ئاسایی بە منی وت هیچ حەقت نییە بەسەرەوە خەرتومەکەشی لابرد. ئەنجا ڕادەی تێگەشتنی کۆمەڵگای ئێمە لەو ئاستەدا نییە بەداخەوە. ئێمە هەر وەختی گەشتینە ئاستی ئەوەی کە وڵاتی خۆمان خۆش بوێ، کاکە تۆ سەیری کە لە وڵاتان خەڵک لەسەر خاک و نیشتیمانی خۆی خۆی ئا بەکوشت. ئێمە وڵاتەکەی خۆمان تێکداوە، هەست بە لێپرسینەوە ناکەین بەرامبەر بەم وڵاتە جوانەی کە دوای چەندین ئازار و ئەندێشە و خنکاندن و نەگبەتی ئەم قەوارەیەمان دەستکەوتووە، ئەم قەوارەیەش خەریکە ڕوخێنی. جا لەبەر ئەوە بەرپرسیارێتی سەرشانی ڕاگەیاندنەکانە، سەرشانی ئێمەیە، سەرشانی ئەوانەیە کە ڕۆشنبیرن لەو مەجالە. یعنی زۆر ئاسایی ئەمە قسە لەگەڵ خەڵکێکی خۆمان بکەم، خۆ ئەو خەڵکە لە مەریخەوە نەهاتووە، هاوزمانی منە، بچم تێبگەیەنم شەرم نییە بڵێم کاکە ئەمەی تۆ ئەیکەی هەڵەیە. دەستەکانت خۆش بێ دکتۆر. ڕێژەی مردن و پەککەوتن چەندە لە ڕووداوەکانی هاتوچۆی مۆتۆرسیکل؟ بەڵێ وەڵاهی بەڕاستی دەتوانم بڵێم ئەو ڕێژەی کە بە تەئکیدی مردنەکە زیاترە یان پەککەوتن؟ تەبعەن خۆی دەتوانین بڵێ زیاتر پەککەوتنەکە ئێستا زیاترە، ڕێژەی مردنەکە کەمترە با بڵێن بە بەراورد لەگەڵ پەککەوتن، بەڵام تەمان ئەو ئامارانە بەخۆت ممکنە جەنابت بزانی من لە بری کە پزیشکێکم ئامارەکە لە لای من مەوجود نییە لە بەشی مەلەفاتمان هەیە لە نەخۆشخانە و تەمان هەمووی یعنی حفظ کراوە و هەمووی پارێزراوە بەس دەتوانم بە تەقریبی یعنی بڵین وەکو چۆنەڵێیت لە بە شێوازی بڵین لە سە ڕوودا و ئەگەر ڕوو بدا لەو سە ڕووداوە ئەگەری هەیە مەسەلەن ڕێژەیەکی لە 10% بۆ 15 ئیحتیمالی هەیە ئەگەری مردنەکی تیابێ ڕێژەیەکی زۆر نیە پەککەوتن ئەکید زیاتر دەبێت زیاتر بەڵام بزەبت کە ئامارەکان ئەوە نادەم دەگەڕێمەوە سەر قسەی بەڕاستی ئەوەی جەنابی عەمید کە ئێستا من خۆم لێرە لەگەڵی دانیشتوم کاکی عەمید بەڕاستی بەڕاستی ئەوەی کە باس دەکە هۆشیاری تەندروستی و هۆشیاری نەتەوەیی ینی هەردووکی پێکەوە توانین بڵین گرێی بین لەگەڵ یەکترە گرنگە تۆ گرنگ ئەوە نییە بەس تەندروستت باش بێ گرنگیش ئەوەیە ئەوەشت لە یاد بێ شتەکەی کە پێ دەوترێن نەتەوە کە patriotism ە کە بریتیە لە وەتەنیەت یعنی ئینسانێکە کە ئینتیمای بۆ ئەم خاکە هەبێ بۆ ئەم خۆڵە هەبێ تۆ ئەڕۆیت کابرای ماتۆڕ یان مۆتۆرسکیلێک و هەر کەسێک تۆ ئەڕۆیتە ناو باخێک باخێک تێگەیت دارێکە هەڵەقەنگی جێگایەک ناشرین ئەەکەی ئیشێکی باشت نەکرد هیچ ئیشێکی باشت نەکرد. بەداخەوەش زۆر زۆر بەشی بیانی ئێمە با ئێمە زیادە دەخەینە سەر گەنجی خۆمان بیانی زۆر تێدایە لەو مەسەلەیە بەداخەوە نازانم بۆ باسی ناکەین لە دەرەوەی لەوانەیە هەرێم هاتبن ئەوەش دیسان زگی بە ئێمە ناسووتێ لەوانەیە ئەگەری هەیە ئەڵێ ماڵ ماڵی من نییە شار شاری من نییە زەرورە من و تۆ پێی کەواتە من و جەنابت ئێمە زۆر زۆر لەسەرمان گرنگە کەوا ئەو شتانە توانین دەستەکان خۆش جەنابی موقەدەم ئەو ئەو مۆتۆرسیکلانەی کە دەستی بەسەردا دەگرن چی بەسەر دێ؟ چۆ قسێکی زۆر هەیە دەڵێن ئازاد پارچە پارچە دەکرێنەوە دەفرۆشرێن و نازانم حەزەکەم بە وازحی ئێستا جوان ڕوونی دەکەینەوە ئەو ماتۆرسیکلانە چی لێ دێ وەکو باسم کرد ئەمە هەڵمەتێکمان کرد هەڵمەتی یەکەم هەڵمەتی یەکەم 3500 ماتۆرسیکلمان بە هەموو جۆرەکانەوە گرت 3500 ماتۆرسیکل کەم نییە ڕێژەکی زۆر زۆرە یعنی زۆر پێوە هیلاک بووە هاتوچۆ جێگایەکی ئەمە ئەمە گەراجی دەست بەسەرداگرتنمان هەیە شوێنە کۆنەکەی بەڕێبەرایەتی هاتوچۆی هەولێر لەوێندەر کە دەستی بەسەردا دەگیرێ ئەو ماتۆڕە دەستی بەسەردا دەگیرێ و دەبدرێت ئەوێندەر تەوان کە ماتۆریش دەستی بەسەردا دەگیرێ بە لێخوڕی نابردرێ یەکسەر لە کرێن بار دەکرێ دەبردرێتە ئەوێندەرێ ئەمە ڕێنماییەکمان هەیە ڕێنمایی ژمارە یەکی ساڵی 2016 وەزارەتی ناوخۆ. ڕێنماییەکە باسی چ دەکا؟ مامەڵەکردن لەگەڵ هۆکارەکانی گواستنەوە دەستبەسەرداگیراو و جێهێڵدراو. ئەوە ڕێنماییەکە تایبەت بەو هۆکارانەی گواستنەوەیە کە یان دەستی بەسەردا گیرایە یان بەجێ هەڵدراوە. بەنسبەت ماتۆڕ، ئەو کەسەی کە ماتۆڕەکەی دەگیرێ، ئەگەر هاتوو ماتۆڕەکەی دیوەکی یاسایی پێوە بی و مەسەلەن کێشەی نەبی کابرا ڕەنگە لەسەر سەرپێچێک ماتۆڕەکەی گیرابی بەڵام ماتۆڕەکەی تۆمار کرایە مۆڵەتیشی هەیە تۆمارکراوە بۆی هەیە بێ بەڵێ دێ ماتۆڕەکەی خۆی دەباتەوە بەڵام ئەو کەسەی کە ماتۆڕەکەی تۆمار نەکرایە و ئەو مەرجانەی کە باسمان کرد تێیدا نییە و کەسەکەش مۆڵەتی نییە نایە بە دوایدا نایە. بە دوایدا نایە کە پاش ماوەکی زۆری پێ دەچی ئەوە لە گەراجی دەست بەسەرداگرتن دەمینێتەوە. ئێمە لە ڕێی وەزارەتی ناوخۆوە لێژنەک پێک دەهێندرێ، هەر کە لەو ڕێنمایی باسم کرد لە وەزارەتی ناوخۆ دەرچووە، لێژنەکی پێنج کەسیە، سێ ئەندام لە هاتوچۆی ئەو پارێزگایە، یەک ئەندام لە گشتی هاتوچۆ، ئەندامەکیش لە وەزارەتی ناوخۆ. شێوازەکەی چۆنە؟ ئەو ماتۆڕە تەخمین دەکرێ بە مخەمەن، لوزنەکی مخەمەنم بە خۆم یەک لە لوزنەکان مخەمەن بوومە، تەخمین دەکرێت کە بە ئاسن چەندە دەخەمڵێندرێ، بڵێن دەخەمڵێندرێ. دوای ئەوەی کە خەمڵێندرا پان دەکرێتەوە. ئێستا یەک لە بەڕێز جەنابی وەزیر زۆر لەسەرەوەی مکوڕەکە دەبی پان بکرێتەوە ئەوجا بفرۆشێ لەوەی، چونکە قسەک هەبوو لە ناو خەڵک کە جەنابیشت ڕەنگە 20 بیتت ئەو ماتۆڕە مەسەلەن دەدرێتەوە کەسی مقاول و جارێکی کە دێتەوە بازاڕ یان مەکینەکەی لێ دەکردێتەوە یان گێڕ ئەسڵی نییە. ئەوە هیچ ئەسڵ و ئەساسی بە مەزادی عەلەنیش دەیفرۆشن. بەڵێ ئەوە ئینجا کە تەخمین کرا بە ئاسن خەمڵێندرا ئەوەندە تەنە ئاسنەیە ئەمە عەرز تەقدیم دەکەین لە ئەو لێژنەیە بڵێین ئەو لێژنەی عەرز تەقدیم دەکا ئەوە ئەوەندە ئاسنەیە و بوویتە موڵکی حکومەت تەبعەن ئەوە شتی دەست بەسەردا گیراو ئەوە بوویتە موڵکی حکومەت. حکومەت دەیفرۆشی بە عەرزێکی ئاشکراش دەیفرۆشی ئەو کەسێک کە مەسەلەن لە مەزاد دەیفرۆشرێ و ئەو نرخێکە ئەوەکەی لەسەر دەکرێت لێ دەکڕدرێتەوە دەبیتە موڵکی حکومەت و پارەکەش لە خەزێنەی حکومەت دەگەڕێت. هەربژی جەنابی عەمید پرسیارێکم هەبوو ئەڵێم ئەگەر جەنابت دەسەڵات هەبوایە ئێستا ئەگەر جەنابت دەسەڵات هەبوایە ئەوانەی سەرپێچی دەکەن ئەو مۆتۆرسیکلانە چی لێ دەکردن؟ وەڵاهی ئەوەی کە سەرپێچیەکە مرۆڤ هەر وەکو من و تۆ و فڵان و فڵان وایە. دیارە ئەم مرۆڤە ئاستی ڕۆشنبیری لاوازە. لەبەر ئەوە پەروەردە ئەبێ پەروەردەیەکی باش بکرێ. کە پەروەردە لاواز بوو منیش لاوازم. جا لەبەر ئەوە من داوا ئەکەم لە پەروەردە و پەروەردەکاران چەند بتوانن هێز و توانا بەن بە خۆیان ئەم خەڵکەی ئێمە ڕۆشنبیر کەن لە هەموو بوارەکانی ژیانە. جا من حەزم کرد لەسەر مەسەلەی کاک مقدم باسی ماتۆڕ یعنی 90% ئەو ماتۆڕانەی کە لەسەر شەقامەکان کار دەکەن مەرجی توندوتۆڵیان تیا نییە لە هەمووی گرنگتر لە 90% ئاوێنەیان پێوە نییە کە دوای خۆیان ببین. جا ئەوە زۆر زەروریە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ بەدواداچوونی جدی لەسەر ئەوە بکەن چونکە ئەگەر تۆ دوای خۆت نەبینی دایمە تووشی ڕووداو و کارەساتی دڵتەزێن دەبی. ئەگەڕێمەوە بۆ پرسیارەکەی جەنابت، تەمەنا ئەکەم ئێمە هەر هەموومان خۆمان بە بەرپرس بزانین و ئەم وڵاتی خۆمان و مرۆڤی ئەم وڵاتی خۆمان خۆش بوێ، تێکەڵی یەکتر ببین، ئازارەکانی یەکتری بە توندوتیژی چاک نەکەین. بە پەروەردەیەکی چاک بتوانین ئامۆژگاری و ڕێنمایەکانمان ئاڕاستە بکەین بۆ ئەوەی هەموومان بێینە سەر سکە. دەستەکانت خۆش بێ. ئەگەر بە خێرایی چونکە یەک دەقە ماوە ئەو مەسەلەی تیک تۆک چی بوو بەو ئاخیرە لە هەموو social media وشت بڵاو بۆیەوە ئەوە چۆن هاتە ناو کوردستان و بۆ لە دژین ئێوە؟ تیک تۆک هۆکارێکی گواستنەوەیە سەرچاوەکەی هیندوستانە لەوێندە دروست دەکرێ و ئەوەیە لە زۆریش بەکاردێ دوای ئەوەی لە بەغدا لە بەغدا پایتەختی ناوەند لەوێندەر ڕێی پێدرا نازانم بە هەر شێوازێک بوو ڕێژەکی زۆر زۆر تیکتۆک بەکاردەینن هۆکارێکە بۆ گواستنەوە بەڵام بە هەمان شێوە ویستیان حاڵەتێکی واش دروست کەن بێتە کوردستان بەڵام نەمان هێشت بگاتە ئەوەی کە لە دەستمان دەرچی. ئەی بە پارچە پارچە ئەویش ناهێنن بەڕای تۆ؟ ئینجا تیکتۆک هەرکە یەکەم و دووەم دانەی داخڵ بوو کە یەکسەر لەلایەن هاتوچۆوە دەستی بەسەردا گیرا و لە social media ش هەڵمەتێکی زۆر باشی لۆ کرا نەبووە دیاریدە زیاتر نەهات و سیمایەکی زۆر ناشیرنیش هەیە بەڕاستی تیکتۆک هەر سیمای جادە و شەقام زۆر ناشیرن دەکا چەند حاڵەتێکی کەم هەبوو زۆر کەم ئەوانە دەستیان بەسەردا گیرا زوو کۆنترۆل کرا زوو کۆنترۆل کرا جا من ئەگەر مەجالم دەی یەک یەک نوقتەش من پرسیارێکی کەشم لا دروست بوو بۆ مۆڵەتەکانتان یعنی کە هەڵمەت هەڵمەتێک دەکەن بۆ هەمووی مەسەن یەک هەفتەیە دوایە هەشت مانگ بزر دەبن دوای یەک هەفتەیە دوایە ساڵێک بزر دەبن بۆ ڕۆژانە نیە؟ بزانە چۆنە ئێمە هەڵمەتێکمان دەست پێ کرد هەڵمەتی یەکەممان کە نزیکەی شەش مانگ زیاتر بەردەوام بوو. شەش مانگ بەردەوام بوو، ئەو 3500 ماتۆڕە گیرا، دوای ئەوەی هەڵمەتی دووەممان دەست پێکردەوە، هەڵمەتی دووەم تا ئێستا 3650 ماتۆڕ دەستی بەسەردا گیرایە، یانی تا ئێستا 7000 و ئەوەندە، بەڵام ئەو مەوزوعی کوڕۆنا و ئەو مەوزوعی بار و دۆخە نەخوازراوەی کە بەسەر هات ڕەنگە ساردمان کردەوە. لەبەر ئەوەی بوو ئەگەرنا بەردەوامە چەند ڕۆژێک پێش ئێستا دیسان هاوڵاتیان گلەی و گازاندەیان کرد لە بەحرکە کە گوایە ماتۆر هەراسانیان دەکات دیسان هەڵمەت کراوە و مەجموعەکی زۆریش دەستی بەسەردا گیرا لە قوشتەپە بە هەمان شێوە. زۆر زۆر سوپاستان ئەکەم. زۆر سوپاس بۆ جەنابی عەمید بۆ ئەو دیاریە جوانە. هیوادارم هەموو لایەک سوودی لێوەربگرێتن بەڕاستی زانیاری زۆر جوانی تێدا زۆر زۆر سوپاستان دەکەم. سەردانی قوتابخانەکانەکەم خۆبەخشانە. هەر بژیت. دەستەکان بەخۆش بێت. ئیشەڵا حەز بکرد جوان سەیری کەیت و ئەگەر نازانم شتێک زۆر لەلا گرنگ بوو کە بەس ئەگە بە خێرایی بیڵێیت زۆر زۆر زەرەرە چونکە هیچ وەختمان نەما. ئەمن دەمەوێ قسە لەسەر ئەوەی بکەم هۆشیاری هاتوچۆ چۆن بڵاو بکەینەوە و ڕۆڵی دەزگاکانی ڕاگەیاندنیش لە هۆشیارکردنەوەی. وەختم نەما داوای لێبوردن دەکەم جارێکی تر زۆر زۆر سوپاستان دەکەم بەخێربێن سوپاس بۆ ستافی پرۆگرام شەوشان.